بابا. چۆنی؟ چۆنی بابا، ئەحواڵە؟ ئەحواڵە باشە. بابا، لەناو پرۆگرامم، ئینجا وتیان تەلەفۆن کە بۆ باوکت، باشە؟ وتیان سێ پرسیاری لێ بکە، بزانن جواب دایەتەوە. چی بەدێ، لە خزمەتتان دێ. کچێ، بە قوربانت بم، لێم ڕازی باوە؟ زۆریان کەم؟ زۆر. بە قوربانت بم. ئەگەر عاقڵ زۆر. یعنی حەروکم. ئەی باوە، ئەوە گەرمازاکەی؟ گەرمازاکەی؟ یا بۆ تۆ جارێ خۆ پینەوەی کە نازاکەم. بە قوربانت بم. بڵێ، هیچ گلەیەکت هەیە لێم؟ کورە، گەنێم و تانە مازا کردو، خەمە نەوێ. بە قوربانت بم، هیچ گلەیت هەیە لە من؟ نا، هیچ شتێک. خۆشمەوی باوە. ئیشەڵا سەرکەوتوو بی. بەسان قوڕ. ئیشەڵا لە هەموو شتێکا سەرکەوتوو بی. باشە، بەسان قۆ بوو ماوەگە. هەرەوە بەیشەکەت؟ ئا باوە. ئیشەڵا سەرکەوتوو بی. باشە، بەسان قۆ بووم، دەست خۆش. قوربان. خواحافظ. خواحافظ.